سڵاو قوتابیانی ئازیز، من مامۆستا شۆگار پسپۆڕی بابەتی کیمیا لەگەڵتانم لە وانەیەکی نوێی کیمیای پۆلی دەیەمی زانستی. هیوادارم لەگەڵم بەردەوام بن لە کیمیای بەندی شەش لەگەڵتان دەبم لە کەرتی یەکەم. بەندی شەش بەڕاستی بناغەیەکی زۆر زۆر پتەو و باشە لۆ قوتابیانی پۆلی 10، لۆی ئامادە بن لۆ 11 و لۆ 12 زۆر زۆر پشتی پێ ببەستن، چونکە باس لە هاوکێشە و کارلێکە کیمیاییەکان دەکەین. لێرەدا سەبر سەبر لەگەڵتان دەبم ڕوون دەکەینەوە. ئەوە کەرتی یەکەم وەسفی کارلێکە کیمیایەکانمان لۆ دەکە، کەرتی دووەمیش جۆرەکانی کارلێکی کیمیاییمان فێر دەکا. وەک گوتم ئەو بەندە زۆر زۆر گرینگە لۆ قوتابی، پێویستە بە تەواوی پشت بە بەندی پێشووتر ببەستێ. بەندی پێشووتر فێری شێوگ نووسین و چۆنێتی مەسەن کۆمەڵی فرەگەردی لەو ترشەکان و تفتەکان بووین. لێرە پێویستە لەناو هاوکێشەی کیمیاییدا بیاننووسین و پشت بە شێوگەکان ببەستین. لێرە زۆر ڕۆیشتە، با بێنەوە خوارێ، تۆزەک خێرایە. تەمام، با بێینەوە بیدایەت. زان بڕێک زیاد ڕۆیشتم. تەواو، وەسفی کارلێکە کیمیایەکان لە کەرتی یەکی شەش وەسفی کارلێکە کیمیاییەکان دەکەین. کارلێکی کیمیایی، جاری با بزانین کارلێکی کیمیایی چییە. بەخۆی بەعام کارلێکی کیمیایی دوو مادە یان زیاتر یان یەک مادە کارلێک دەکەن، یان مادەیەک هەڵدەوەشێت مادەیەکی نوێ پێک دێت، لە بەرهەم مادەیەکی نوێمان دەدات. یانی دوو مادە یان زیاتر بەیەکەوە کارلێک دەکەن، مادەیەک یان زیاتری نوێ پەیدا دەکەن. عادەتەن ئەو مادانەی کە پەیدا دەبن لە بەرهەم مادەیەکی تەواو پێناسە جیاوازە لەو مادەی کە لە سەرەتادا هەمان بوو. مادەی کارکردووەکان هەرچ بن، ئەو مادەی کە لێی بەرهەم هات تەواو مادەیەکی جیاوازە. بۆ نمونە کارلێکێکی وەکو ئاسن بزانین، ئاسن کاتێک کە ژەنگ لێی دەدا، ئاسن لە سەرەتادا ڕەنگی زیویە، بەڵام کاتێک بەر ئاو و بەر هەوای شێدار دەکەوێتن کارلێک دەکا و ژەنگ هەڵدێنێ کە ڕەنگێکی قاوەیی سوورباو پەیدا دەکات. لە کارلێکە کیمیاییەکاندا ئەمە ناتوانین ئەو مادەی کە لە بەرهەم دەستمان کەوت دووبارە بیگەڕێنینەوە لۆ مادەی سەرەتا، چونکە تەواو مادەیەکی جیاوازە. ئەو مادە جیاوازەی کە لە کارلێکی کیمیایی پەیدا دەبێت نە بە کارکردووەکان بە هیچ یەک لەو مادانە ناچێت کە بیدایەت لێی دروست بووە، یانی تەواو مادەیەکی جیاوازە، تەواو پێناسەیەکی دیکەی هەیە. بۆ نمونە گە ئاسن لەگەڵ ئاو هەوا کارلێک دەکا و ژەنگ هەڵدێنێ، ئەمە چمان دەست دەکەوێت؟ ژەنگمان دەست دەکەوێت. ژەنگ ڕەنگی قاوەییەکی سوورباوە. لەبەرئەوە یانی ئەو مادانەی کە لە بەرهەم دەستمان دەکەون تەواو مادەیەکی جیاوازە، کەواتە کردەیەکە مادەیەک یان زیاتری تێدا دەگۆڕێت بۆ مادەیەکی دیکە. لە کارلێکی کیمیاییدا ئەمە لەناو کارلێکە کیمیایەکاندا دوو ئاراستەمان دەبیتن: ئاراستەی مادە کارکردووەکان کە لە دەستی چەپەوە بەرەو ڕاست، ئاراستەی مادە بەرهەمهاتووەکان کەوانیش لە دەستی چەپ دەنووسرێن. مادەی کارکردوو ئەو مادان کە لە سەرەتا دەنووسرێن. بۆ نمونە ئەگەر A، با قەڵەمەکان لە گەورە بکەین، A لەگەڵ B کارلێکی کرد، مادەیەکمان دەست دەکەوێت دەبتە AB. ئەو AB ە کە پەیدا دەبێت لەو A و B ە بە هیچ یەکیان ناچی، ئەو مادە بە هیچ یەک لەوانە ناچیتن. ئەوە سروشتەکی خۆی، ئەوە تەبیعەتەکی خۆی، پێکەوە کە کارلێکیان کرد تەواو مادەیەکی جیاوازتر پەیدا دەکەن. بەو مادانەی کە سەرەتا کاریان لێ کردیە بەوانە ئەوانە دەرێن مادە کار لێک کردووەکان. کار لێک کردووەکان یعنی ئەوانن کە ئیشەکەی دەکەن، ئەوانن کە دەست پێچی ڕوودانی کارلێکەکەنە، پێیان دەرێن مادەی کارلێکردوەکان. هەمیشە مادە کارلێکردوەکان دەکەونە دەستی چەپی هاوکێشەکە. لە بەرهەم ئەو مادەی کە پەیدا بووە، مادەکانی بەرهەم پێیان دەرێن مادە بەرهەم هاتووەکان. بەرهەم هاتووەکان، مادە بەرهەم هاتووەکان وەچ گوتمان هەمیشە ئەو مادە بەرهەم هاتووانە لە چێ دەنووسم؟ لە دەستی ڕاستی هاوکێشەکە دەنووسم، چونکە ئەنجامە، یعنی لە ئەنجامی ڕوودانی کارلێکی نێوان دوو مادە ئەوان پەیدا بوونە، کەواتە بەرئەنجامی کارلێکە کیمیایینە. مادە بەرهەم هاتووەکان کە لە دەستی ڕاست نووسراون بەرئەنجامی مادەی کە بەرئەنجامی چێن؟ بەرئەنجامی مادە کارلێکردووەکانن. کەواتە مادە بەرهەمهاتووەکان بریتین لەو مادەیە کە لە ئەنجامی کارلێکردنی دوو مادە یان زیاتر، جاروێ کە درێن زیاتر یانی با بڵێن مادەیەکی دیکەشمان هەیە یان جاروێ سێ مادەمان هەیە، پەیدا دەبێت لە کارلێکەکی کیمیاییدا. ئەوە بە شێوەیەکی عام زانیمان کارلێکی کیمیایی چییە کە مادەیەک یان زیاتر کارلێک دەکەن بۆ بەرهەمهێنانی مادەیەک یان زیاتری دیکە. ئەو مادانەی کە پەیدا بوونە مادەیەکی تەواو جیاوازن لە مادە سەرەتاییەکانیان ناچنەوە. ئەوەندە زانیشمان مادەی کارکردوو ئەوانەن کە دەستپێکی کارلێکێکی کیمیایینە. بەرهەماتەکانی ئەوانەش کە بەرئەنجامن یانی بەرهەم دێن لە کارلێکی کیمیاییدا. Okay ئێستا دێین بە هاوکێشەی کیمیایی بخەین بزانین هاوکێشەی کیمیایی چییە؟ هاوکێشەی کیمیایی هاوکێشەی کیمیایی یعنی دەتوانم پێناسەکی کورت لە هاوکێشەی کیمیایی بکەم. ئەو ئەمن ئەو ئیشەی مەسەن لە کار کرد و بەرهەمات کار کردوەکان کە کاریان چیان کرد و مادەی بەرهەمیان پێکنە پێویستە بە ڕستەیەک یان بە جاروێ بە شێوگێکی کیمیایی دەری ببڕم لۆی ئیشەکەم ئاسانیتەوە کە هەم هاوکێشەیەکی کیمیایی دەنووسم لە جیاتیەوەی ئەو هەموو قسەی بکەم. لە جیاتی ئەوەی هەموو بڵێم فڵان و فڵان پێکەوە کاریان لێ کرد و فڵانیان بەرهەم هینا و کارلێکەکە بەو شێوەیە ڕۆیشت، نا، یەک هاوکێشەی کورت دەنووسم، ئەویش بە هێما و شێوگی کیمیایی. چۆنە؟ نواندنێکە بە هێما و شێوگی کارکرد و بەرهەمە، شێوگی کیمیایی کارکرد و بەرهەمهاتوو، یەعنی کارکرد و بەرهەمهاتوو بە شێوگی کیمیایی دەردەبڕم. ئەمە فێری شێوگی کیمیایی بووینە لە بەندی ڕابردوو زانیمان شێوگی کیمیایی لە بەینی دوو ماددە چۆن دەنووسرێت. ئەنجا ئێستا و شێوگانە بەکار دێنین. کەواتە هاوکێشەی کیمیایی چیە؟ نواندنێکە بە هێما و شێوگی کارکرد و بەرهەم هاتوو، هەروەها بڕە ڕێژەییەکان لە کارلێکەکاندا. بڕە ڕێژەیەکان چیە؟ یەعنی ڕێژەی چەند لەو مادانە کاریان لێکرد و ڕێژەی چەندیش لەو مادانە بەرهەم هات. ڕێژەی چەند مادە پێکەوە کارلێکیان کرد و چەندیشیان پێکهینا. ئێستا سەبر سەبر ئەوانە فێر دەبین. لەوانەیە جارێ لۆ ناو پێناسەکە لۆ تۆزێک زەحمەت بی، دوای سەبر سەبر فێر دەبین. نمونەک لێرێ لە خوارێ نمونەیەکمان هەیە تۆزەک بیبینە سەرێ. ئەوە نمونەک لەسەر هاوکێشەیەکی کیمیایی وەربگرن. ئەگەر لەو هاوکێشەی خوارێ تەمەشاکەین ئەوە ئەو ڕستەیە من بەدەو دەیرێم یەکسەر لەسەر هاوکێشەکە کاتێک جوانە کرۆماتی ئەمۆنیۆم می ڕق ها ئەو ئێسێ یەعنی ڕەق ئەو ئێسێ یەعنی ڕەق ئەوەش شێوگەکەیە ئەمە لە بەندی ڕابردوو فێری بووین دوانە کرۆمات یەکێک بوو لەو ئاوێتانەی کە کۆمەڵی فرە گەردیلە بوون و ئەمۆنیۆمیش عینەن کۆمەڵی فرە گەردیلە بوو ئەوانە فێر بوون ئێستا بەیەکەوە ئاوێتەیەکیان دروست کردیە پێی دەرێن دوانە کرۆماتی ئەمۆنیۆم دوانە کرۆماتی ئەمۆنیۆم. دوانە کرۆماتی ئەمۆنیۆمی ڕەق هەڵدەوەشێ ها چونکە خۆی یەک مادەیە لێرکوانی یەک مادەیە یعنی چ بکاتن بەس ئیشی ئەوەیە هەڵبوەشێ هەڵدەوەشێتن کارێک دوانە کرۆماتی ئەمۆنیۆم لەبەر هەم چمان پەیدا دەکا هەن لەبەر هەم سێ مادەی دایتە من لەبەر هەم سێ مادەی دایتە من. ئۆکسیدی کرۆمی سیانی ئەو کو زانیمان کرۆمی سیانە تەمشاکەین لەبەرەوەی ئەو ئێرکانە سێ ئەو سێ لە ئەسڵدا هی ئێرە بووە و ئەو دووەش هی ئۆکسجینەکە بووە ها دوولا و دونیاوانمان دەکرد ئەگەر شێوەکمان بنووسی بە ئێستا بۆی دەرم ئۆکسیدی کرۆم بەڵام سیانی لۆ چونکە کرۆم یەکێک بوو لەو توخمانەی گوتمان لە بارێکی ئۆکسان زیاتری هەیە. ئەوانەی کە لە بارێکی ئۆکسان زیاتریان هەبوو بە پێی ناونانی ستۆک ناومان دەنا بۆیە دەبی بە پێی ناونانی ستۆک بیخوێنمەوە. ئۆکسیدی کرۆمی سیانی چی پەیدا هینا ئێستا دوانە کرۆماتی ئەمۆنیۆم هەڵوەشە ئۆکسیدی کرۆمی سیانی لەگەڵ چ لەگەڵ ئاو و لەگەڵ نایترۆج گازی نایترۆجی تەمشاکە ئەو جیانە ئەو هێمای جیانە کە لێرە نووسرایە هێمای چیە هێمای گازە. ئەوە دواتر فێری ئەو بارە فیزیایانەش دەبین خشتەیەکە دەبی قوتابی لەبەریکە. Okay کەواتە لە ئەنجامی لێک هەڵوەشانی ئەوە کارلێکە چ کیمیاییە دوانە کرۆماتی ئەمۆنیۆم لێک هەڵدەوەشێ سێ مادەمان دەداتێ سێ مادە ئاوەکە بە دوانە کرۆماتی ناچی. هەروەها گازی نایترۆجینەکە بە دوانە کرۆماتی ناچی ئۆکسیدی کرۆمی سیانەکەش بە دوانە کرۆماتی ئەمۆنیۆمەکە ناچی. کەواتە ئەو مادانەی کە پەیدا دەبن تەواو جیاوازن پێناسەکی جیاوازی ترا هەیە وەک لە مادەکەی کە لێیان پەیدا بووە. Okay ئێستا ئەوە سێ مادەمان لە ئەنجامی لێکهەڵوەشانی دوانە کرۆماتی ئەمۆنیۆم دەستکەوت ئۆکسیدی کرۆمی سیانی لەگەڵ ئاو کە ئاو نووسرایە گاز لێرکوانە ئەو جیا یعنی ئاوەکەم هەڵما. ئاوەکەم هەڵمە یانی ئاو لە دۆخی گازی ئاو لە دۆخی گازی واتە ئاوەکەم لە دۆخی هەڵمیە هەڵمە لێ دەرێن ئاو گاز ئەو دەتانم برێم هەڵمی ئاو بەو شێوەیە نایبنێم هەڵمی ئاو هەروەها دەتانم لێرکوانەش نایترۆجین کە N two هیچی لەگەر نییە گازە فێری ئەو هێماکاریانەشتان دەکەم گازی نایترۆجینیشمان دەست دەکەوێت لێرەدا ئەگە تەمشای ئەوانە بکەم ئەوانە بە بسڕمەوە. بێنەوە سەری جارێکی دیکە. تەمشا لێرە قەڵەمەکە گەورە بێ. لێرە ئەو مادانەی کە کارکردوون ئەو مادە کارکردوەکانن مادە کارکردوەکان بریتە لە چی؟ مادە کارکردوەکان بریتە لە دوانە کرۆماتی ئەمۆنیۆم. مادەی بەرهەم چێە؟ ئەوە یەک مادە، دوو مادە، سێ مادە. مادەکانی ئۆکسیدی کرۆمی سیانی و هەڵمی ئاو و گازی نایترۆجین ئەوانە بریتین لە چی؟ بریتین لە مادە بەرهەم هاتووەکان. وابزانم گەیشت. ئەوە لێرە تەواوکەری ئەوە. دەقی لێرکانە یەک شتمان هەیە لە هاوکێشەیەکی کیمیاییدا پێویستە یاسای کاری بارستە بێتە دی. یاسای کاری بارستە چییە؟ یاسای کاری بارستە یعنی چەند مادەم چەند توخم لە سەرەتای کارلێکەکە بوونە بابرین لە لای کارکردوونە دەبی ئەوەندە لەو توخمە بە ڕێژەی ئەوەندەش لە لای بەرهەم هەمان بی. بۆ نمونە گە یەک کرۆمم لە کارکردوو هەیە دەبی یەک کرۆمیشم لە بەرهەم هەبیتن. ئەگەر مەسەن چوار گەردی لە هایدرۆجینم لە کارکردوو هەبوو دەبی چوار گەردی لە هایدرۆجینیشم لەو بەرهەبی. ئەوە چۆن دێتە دی؟ ئەوە دوای لە کردەی هاوسەنگکردن دەیخوێنین. کارلێکەکە هاوسەنگ دەکەین دەبێتە هۆی پێکهێنانی یان بابرێن یاسای کاری بارستە بێتە دی. یاسای کاری بارستە دەڵێت چی؟ دەرێ کۆی بارستەی مادە کارکردوەکان یەکسان بی بە کۆی بارستەی ماددە بەرهەمهاتووەکان، یانی ئەگەر من لە هاوکێشەکەی پێشووتر ماددە کارکردووەکان بارستەکانیان هەموو کۆ بکەمەوە و ژمارەیەکم لۆ دەردەچی لە بەرهەمیش بارستەی مادەکان هەمویان کۆکەمەوە هەمان ئەو ژمارە دەردەچی کە لە سەرەتادا هەبووە چونکە بارستە لە ناو ناچێ و ناشتوانین لە خۆمانەوە دروستی بکەین لەبەرەوە نابی بارستە لە ناو بچی بە okay. ئەوە زانیمان یاسای کاری بارستە پێویستە مادە کارکردووەکان بارستیان چەند بوو مادە بەرهەم هاتووەکانی ژەوەن دەبی دوای لە کردەی هاوسەنگکردن فێری دەبین. دێنە سەر نیشانەکانی ڕوودانی کارلێکی کیمیایی شتێکی زۆر گرنگ کە ئەمە کو بزانم کارلێکێکی کیمیایی ڕوویدایە چۆن بزانم دوو مادەم تێکەڵ کرد کارلێکی کیمیایی ڕوویدایە زۆر شت هەنە بە من دەڵێن کە کارلێکێکی کیمیایی ڕوویدا بۆ نمونە لە باسی ئاسنەکە کە ژەنگی لێ هەڵهات، ئاسنەکە خۆی ڕەنگی زیوی بوو کە لەگەڵ هەڵمی ئاو و ئۆکسجینی هەوا کارلێکی کرد و ژەنگ پەیدا بوو. چم دیت؟ ئەوەی کە من دیتم ڕەنگی ئاسنەکە گۆڕا بووە قاوەیەکی سوورباو و هەندێک جار وردیش دەبیتن. ئەو وردبوونەوە ئەو ڕەنگە سوورباوەی کە لێیدا پەیدا بووە دیاردەی گۆڕانی یان دیاردەی ڕوودانی کارلێکی کیمیاییەوە یەک لە ڕوودانەکان. من سێ نیشانەم هەیە لەوەی بیناسمەوە کە کارلێکێکی کیمیایی ڕوویدایە. یەک لەوانە پەیدابوونی گەرمی ڕووناکی، بەرهەمهێنانی گاز، پەیدابوونی نیشتوو، هەروەها گۆڕانی ڕەنگ. گۆڕانی ڕەنگ ئاسانە بە چاو دەیبینم، نیشتوو دەبینم بە چاو، گازیش دەبینم بە چاو، گەرمی ڕووناکیش هەست پێ دەکەم. ئەو جێستە دانە بە دانە باسی ئەوانە دەکەم. پەیدابوونی ڕووناکی و گەرمی. پەیدابوونی ڕووناکی و گەرمی، ڕووناکی و گەرمی هەر گۆڕانێک لەو ماددەها هەر گۆڕانێک لە ماد لە لە وزە و گەرمی یان وزەی گەرمی یان وزەی ڕووناکی دەرپەڕاند ئەوە دەبێتە هۆی ڕوودانی کارلێکی کیمیایی کە هەستم بە گەرمی کرد یان ڕووناکییەکم بینی گەرمییەکم هەست پێ کرد ئەوە یان دیاردەی ڕوودانی کارلێکی کیمیایی خۆی لە سەرەتادا وا نەبوو بەس کە من کارلێکەکەم کرد کە مادەکانم تێکەڵ کرد بینیم ئەو شتە ڕوویدا. بۆیە ئەمن بەڵام مەرجیش نییە هەمیشە یعنی ڕوودانی مەسەن بابرێ مەرج نییە هەمیشە گۆڕانی وزە لیان گۆڕانی بەسەر پەیدابوونی ڕووناکی هەر کارلێکە کیمیایی بچکە هەندێک جار لە گۆڕانە فیزیایەکانیش ئەو شتانە بەرچاو دەکەویتن بۆیە با بڵێن ئەو گۆڕانی وزە و گەرمی و ڕووناکیە لە کارلێکە فیزیایەکانیشدا هەیە هەرچەندە لە کارلێکی کیمیاییشدا دەیبینی لێرە نمونەیەکمان هەیە لێرە تەمەشاکەین ئەگەر با تۆزێک بێمە و لایەتر ئەوە غازی ماڵێ هەر بەخۆمان هەمومان ئەو ئیشەمان کردیە کاتێک چەرخەکەی لێ دەدەین غازەکە پێ دەبی ئەو پێبوونە کارلێکی گازی سروشتەکەی لەگەڵ ئۆکسجین یەکسەر گڕێک پەیدا دەبی ئەو گڕە هەم گەرمیە هەم ڕووناکیە. گەرمی و ڕووناکی پێکەوەمان دەداتێ. کەواتە ئەوە یەک لە نموونەکانی کە گەرمی و ڕووناکی پەیدا بوو زانیمان کارلێکی کیمیایی ڕوودایە کارلێکی کیمیایەکەشمان چییە؟ بریتیە لە کارلێکی گازە سروشتیەکە کە میثانە لەگەڵ چێ لەگەڵ ئۆکسجینی هەوا کە دەبێتە هۆی بەرهەمهێنانی چە؟ CO2 ئێستا لەوێ کارلێکە چکەتان لەسەر وەیلۆ دەنووسم لە ئەنجامی سووتانی گازی میثان چ پەیدا دەبیتن؟ لۆتان دەنووسین باشە ئێستا شتێکمان هەیە بەرهەمهێنانی گاز بەرهەمهێنانی گاز بەرهەمهێنانی گازیش ئاسانە ها. ئەگەر هەمان بی هەمووتان دەتوان لە مارێ و تاقیکردنەوەی بکەن. ئەوەمان هەیە بیکاربۆناتی سۆدیۆم یان دەرێن کاربۆناتی سۆدیۆمی هایدرۆجینی NaHCO3 ئەوە هەمومان هەیتمان لە ماڵێ ئەوەی کە لە هەویری مەسەن کێکردن و ئەوانەدا بەکاردێ پێی دەرێن baking powder، ئەمە های پێ دەرێن baking powder. بیکەینە ناو سرکە، هەر سرکەش ئەو خەلێک کە ئەمە لە ماڵی هەیتمان بەکاردێنین لە کاتی دروستکردنی ترشیات و شتیوە، بیکە ناوی هەست بە بڵقی گاز دەکەی، دەبین بڵقەکی گاز دروست دەبی. ئەو بڵقانە ها ئەو بڵقانە لێرکوانە دروست بووە لەناو وێنەکەدا دیارە، ئەو بڵقانە یعنی پەیدابوونی گازە. بێجگە لەوە کارلێکێکی کیمیایی دیکە دەتوانین ئەوانەی کە لە تاقیگەنە، ئەوانەی مەسەلەن تاقیگەیان هەیە لە مەکتەبێ بە هاوکاری مامۆستایەکەیان دەتوانن ئەو کردارانە بکەن. کەمێک هایدرۆکسید سۆدیۆم، کەمێک هایدرۆکسید سۆدیۆم دەتوێنەوە لە ئاوی دڵۆپاودا، پارچەیەکی بچووک ئەلەمنیۆمێکی تەنک بیکەناوی و باڵۆنێک بەسەریوە بخسە، باڵۆنێک بەسەری مەسەلەن گەر سلندەرت بەکارهێنا یان conical flask وەرست بەکارهێنا، باڵۆنێکی پێ خسە، یەکسەر دەبینی گازەکە باڵۆنەکە پڕ دەبی. ئەوە بریتە لە پەیدابوونی گاز. ئەوەش یەک لەو کارلێکانەی کە بە چای خۆمان دیتمان و گاز پەیدا بوو، ها گازەکە پەیدا دەبی. ئەو پەیدابوونی گازە نیشانەی چیە؟ نیشانەیەوەیە کە کارلێکی کیمیایی ڕوویدایە. نیشانەی سێیەممان بریتە لە پەیدابوونی نیشت و پەیدابوونی نیشت و چۆنە؟ نیشت و هەمیشە دائیمەن زۆربەی کات بابرین زۆربەی جار دوو مادەی گیراوە تێکەڵ دەکەم. گیراوە یعنی چ؟ دوو مادەکە گیراون، هەردوو ڕەنجیان ئاویە، تێکەڵیان دەکەم نیشتووەک پەیدا دەبی. لێرکوانە نیشتووەکی بە مندایە، ئەوە نیتراتی کادمیۆم و لەگەڵ گۆگردیدی ئەمۆنیۆم، ئەگە هەردووکیان گیراون. بەس ئەهان کە دەڵێم گیراوە یعنی ئەمن ئەوانەم لە ئاودا تواندوتەوە، گیراوەیەک پەیدا بووە، گیراوەک پەیدا بووە، هەردووکیان گیراون، هەردووکیشیان ڕەنجیان ئاویە، باشە. بەڵام کە تێکەڵیان دەکەی نیشتوویەکی زەرد پەیدا دەبی. تەمەشای وێنەکە بکەین. ئەها لێرە کاتێک ئەوە ئەوەی سەرەوە ئەوەیە بە یان تۆزێک بینمە سەرێتر تۆزە گەورەیکە. Okay تەمەشای وێنەکە بکەین. ئەوە لێرە جوان دیار نییە لە وێنەکە، بەڵام ئەوە ئەوهایە یعنی لەسەرەوە وەک بڵێ ئەوەمان هەیە وەچی کردەی titration ە عەینەن یان سەنگاندن بیورێتەکمان هەیە. ئەو بیورێتە لێرە مەسەلەن یەک لە مادەکانم تێکردە نیتراتی کادمیۆم یانیش بابرێم گۆگردیدی ئەمۆنیۆمەکە، یەکیان لە خوار یەکیان. کاتێک دوسێ دڵۆپ لەوە دێتە خوارێ یەکسەر نیشتوێکی زەرد پەیدا دەبی. نیشتوێکی زەرد، ئەو نیشتوە زەردە مەبەستی لێ چیە؟ یەعنی ئەو دوو مادەی پێکەوە کارلێکیان کرد. ئەو نیشتوەی کە پەیدا دەبی بریتیە لە گۆگردیدی کادمیۆمەکە. ئەگەر تەمەشای هاوکێشەکە بکەینەوە، تۆزێکیش ئەوە بچوک کەمەوە، ئەوتە تەمام. تەمشای کارلێکەکە بکەین لێرکوانە، ئەوە نیتراتی کادمیۆمەکەیە، ئەوەش گۆگردیدی ئەمۆنیۆمەکەیە کە پێکەوە کارلێک دەکەن ئەوە نیشتووە پەیدا دەبی. ئەو ئێسا S واتە solid مەبەستی لەوەیە کە نیشتو پەیدا بۆ. باشە، نیشتووەکە لە بینی چێ چێ پەیدا دەبی؟ لە بینی گۆگردەکە و کادمیۆمەکە پەیدا دەبی کە مادەیەکن. کەواتە ئەو زەردەی کە لە ناو وێنەکەدا بینیمان پەیدا بوو بریتە لە نیتر، ئەوەی بریتە لە گۆگردیدی کادمیۆم. ئەوی دیکەش گیراوەکەی کە لە ناویدا مایتەوە بریتە لە نیتراتی ئەمۆنیۆمەکە. تێگەیشتین؟ ئێستا نیشتوکۆ پەیدا دەبی، دوو مادەی ئاوی بە یەکەوە تێکەڵیان دەکەین لە پڕ ڕەنگەکی زەرد دەبینین، ئەو ڕەنگە زەردە بریتە لە دروستبوونی نیشتوو. تێگەیشتین؟ کەواتە من چەند نیشانەم هەبوو تا ئێستا؟ یەک نیشانەم مایە، با ئەویش بخێنین و جا دووبارەی دەکەینەوە. گۆڕانی ڕەنگ، گۆڕانی ڕەنگم مایە. گۆڕانی ڕەنگ بە گشتی یعنی ئێستا هەر ئەو کارلێکەی کە لە پێشووتر تازە خویندمان کە دوو گیراوەکەم تێکەڵ کرد لە کاتی نیشت و یەکسەر ڕەنگەکی زەردم بینی. ئەو ڕەنگە زەردە معنای چییە؟ معنای ئەو دوو مادەی پێکەوە کارلێکیان کرد. وەنە لە خۆیەوە ئەگەر بێت مەسە ئاو بکەمە ناو ئاو، ئاو هەر ئاوە، هیچ کارلێکێکی کیمیایی لە بەینیان ڕوو نادا. ئاوەکەم کردە ناو ئاوەکە، ئەوە نابتە کارلێکی کیمیایی، ئاوم تێکەڵی ئاو کردی بەس. بەڵام ئەگەر دوو مادەم تێکەڵ کرد و ڕەنگم دیت گۆڕا، یەکسەر ئەوە دیاردەکی زۆر زۆر وازحە، ئاشکرایە کە ئەوە کارلێکی کیمیایی لە بەینیاندا ڕوویدا. با جارێکیکە بینەوە پێش ئەوە بچینە مەرجەکان نووسینی هاوکێشە. لە چوار نیشانەمان هەبوو، چوار نیشانەمان هەبوو بە مەیدەگۆ کە کارلێکی کیمیایی ڕووی داوە. یەک لەو نیشانانە. ئەو نیشانانە گوتمان یەکەم جار پەیدابوونی گەرمی و ڕووناکیە وەک گوتمان غازی ماڵی پێ دەکەین. دووەم شت گوتمان دووەم شت پەیدابوونی گاز، تاقکردنەوەیەکیشمان گوت لەسەر پەیدابوونی گاز کە گاز پەیدابی. سێم شتیش بریتی بوو لە گۆڕانی، بریتی بوو لە پەیدابوونی نیشتوو، وەکو نیشتووە زەردەکە گوتمان لە گۆگردی دی کادمیۆم پەیدا بوو. نیشانەی چارەمیشمان زۆر ئاشکرایە، گۆڕانی ڕەنگ. ئەوانە هەموو بریتین لە نیشانەی ڕوودانی کارلێکی کیمیایی. لە وانەی داهاتوو نامەوێ بپچڕێن، وانەی داهاتوو فێر دەبین چۆن هاوکێشەی کیمیایی بنووسین، مەرجەکانی نووسینی هاوکێشەی کیمیاییش چینە. هیوادارم سوودتان لەوانەی ئەوڕۆ وەگرت بی. بەس.